سلاوتان لێ بێت و ئەم کاتتان باش نزیک بە کاتژمێرێک دەبێت کە لە پەڕەی فەرمی بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانی ڤیدیۆیەک بڵاوبۆتەوە کە کەسێک بە ڕەگەز عەرەبە تەمەنی نزیکی 50 ساڵ دەبێت زی لە چەند مزگەوتێکی شاری سلێمانی کردووە. هەڵبەتە ئەو کەسە دوێنێ دەستگیر کراوە. من بۆ زانیاری زیاتر دەمەوێت بچمە لای وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانی سەرکەوت ئەحمەد. سڵاو لێ بێ کاک سەرکەوت. ئەگەر زانیاریم بێتە سەبارەت بەو کەسەی کە دزی لە ئەو مزگەوتانە کردووە، چەند مزگەوت بووە کە ئەم دزی کردووە و چی و چی دزیوە؟ مەلا دیارە حاڵەتەکانی دزیکردن لە مزگەوتەکان بە نهێشتنی تاوان درا کە لە ناو مزگەوتەکانە دزی لە خەڵک دەکرێت. بەشی پۆلیسی نهێشتنی تاوان بە تایبەتیش نووسینکەی نهێشتنی تاوانی ناو بازاڕ کەوتنە چاودێری چەند مزگەوتێک، دواتر دەرکەوت کە کەسێک ئەو کاراکە. پاش ئەوەی کەسێک قەمسەڵەکەی هەڵەواسێ، ئەم ئیستیغلالیەوە کە قەمسەڵەکەی لەلایەوە هەڵەواسێت و دوایی یا قەمسەڵەکە ئابادیاوە تا لە جیفانەکانیان چی تیابێ ئیباد لە کاتی نوێژە. یعنی ماوەی دوو مانگە خەریکی دزینی ئەو شتەیە لە ناو مزگەوتەکانە، دزینی قەمسەڵە و پارەی ناو قەمسەڵەیە. خۆشبەختانە نووسینگەی ناو بازاری نهێشتنی تاوان توانیان دەستگیری کەین و دانی ناوە بە تاوانەکەی کە لە چەند مزگەوتێک دزی کردو و لە ئێستادا بەندە بە بڕیاری دادوەر بە ڕەگەز عەرەبە. دیارە هاوڵاتی سکاڵی تۆمار کردووە کە ئەو کارەی کردو، بەڵام پاش لێکونەوە لەگەڵ یا دەرکەوتووە لە چەند مزگەوتێکی تریش بە پێویوتەکانی خۆی ئەو کارە ئەنجام ماوە. ئێمە توانیمانە لە ڕێی کامێرە چاودێریەکانەوە ئەو کاتانە تەحدید کەین و دەستگیری کەین. بەو ڕێگایە دەستگیرتان کرد؟ بەڵێ. چەند مزگەوت لە شاری سلێمانی ئەو مزگەوتانە کوێن کە ئەو دزی لێ کردن؟ مزگەوتەکان ناو بازاڕە، ئەو ئەوانە کە قەراغی شارن نزیکن لە ناو بازاڕەوە بە زۆری چۆتە ئەو شوێنانەی کە ناو بازاڕن بەڕاستی. بۆی خەڵک دەزانێ کاتی نوێژە چی بۆی ئەوانە کاسبن و پارەیان پێ معدل بۆی ئەو شوێنانی هەڵبژاردووکن مزگەوتەکانی ناو بازاڕن. شێوازی دزیکردنە نامۆنیە کاک؟ ئێمە پێشتری ژە حاڵەتەمان هەبوو بەڵام کەم بوو. ئێستا و دیاردەیە سەری هەڵاوەتەوەم کەسە عەرەبە، پێشتر ئەمەمان نەبوو نەخێر. بەس دزی لە هاوڵاتیان کردووە یاخود لە ناو مزگەوتەکەشە دزی لە ناو مزگەوتەکە شتین شتومەکی ناو مزگەوتەکەشی بر؟ نا، هەر دزی لە خەڵک کردووە. ئەو پارەی کە لە ناو قەمسەڵە و جلەکانی ئەو خەڵکانە کاتی نوێژکردن کە ئەوان خەریکی نوێژ بوون توانیوەتی جیفانەکان بگڕێ و پارەکان بەرێت. بەڵێ. ئەوەت کرد کە کەسێکی دیکەشتان دەستگیر کردووە بە هەمان شێوە، ئەوە چۆن چۆنیە لە باسی؟ ئەم کەسەی تر بەڕگەز کووردە لە یەکێک لە ئوتێلەکانی شاری سلێمانی ئەماوەتەوە، چونکە خۆی خەڵکی سلێمانی نییە. دوای چاودێریکردن ئەویش دیارە دەستگیر کراوە. لە کاتی وەرگرتنی وتەکانیان دانی بۆە ناوە تا 58 دوکانی بڕیوە. هەموو دوکانەکانیش خۆی بە ئیشلافی لە کۆڵۆرەی دادی بۆ بڕیاری بەڕێزدادوەر چۆتەوە سەر شوێنانەی کە دزی لێ کردوون. تەنها لە یەک دوکانە دەفتەرێک و 10 میلیۆن دیناری دزیوە. دیارە مەبلەغی پارەی دوکانەکان زۆرن، سکاڵەکانی زۆرن لەسەری. ئەوەی کە پێی گیرا بێت و هەبێت بە بڕیاری دادۆر زەبط دەکرێت، دوای ئەوە قەرار حاکم قەرارە ئایا بە چی ئەدرێتەوە. دیارە سێ چوار مانگەویش خەریکە، وەک پێم وتی خەڵکی سلێمانی نییە، هاتووتە ناو شار و لە یەکێک لە ئوتێلەکانە نیشتەجێیە. تەمەنی 35 ساڵە بە ڕەگەز کوردە بڵێ، بەڵام خەڵکی دەرەوەی سلێمانیە نەخێر بە تەنیا خۆی کارەکانی ئەنجامناوە. ئەو دوکانەی کە تەحدیدی کردووە بۆ شەو یا ئەو کاتی تر بیبڕێ تەنها خۆی چۆتەوە دەرگای دوکانەکەی شکان و چۆتە ناوە. ئەوانیش هەم سەرجەمیان ئەو کەسانی کە دزیەکانیان لێکراوە سکاڵایان تۆمار کردووە. زۆریان سکاڵایان تۆمار کردو، بەڵام کاتێک ئەم خۆی چۆر شوێنەکان دوکانەکانتی ئەم دوکانم بڕی و ئەمەنم بردووە، ئەوانیش هاتوون سکاڵایان تۆمار کردو. بەڵام ئەم هەیەت لە بەهار و نەورۆز نزیکە بینەوانە کار و چالاکیەکانی ئێوە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانی چۆن چۆنیە بێت ئەگەر باسێک ئێوەشم بۆ کوی. تەمەن بە بڕیاری بڕێز بەڕێوەبەری پۆلیسی پارێزگای سلێمانی سەرجەم هێزەکان لە ئامادە باشییا بێ. ئێمە شوێنەکانمان تەحدید کردووە نەهێشتنی تاوان لە گەڕەکەکان نابن، چکە بۆ خۆتان ئەزان خەڵک هەمووی ئەچێتە دەرەوە بۆ گەشت و گوزار. هێزەکانی پۆلیسی نهێشتنی تاوان لە ناو گەڕەکەکان نابن تا بەرەبەیان لەگەڵیش ئەو شوێنانی کە لە ناو شارە ئاهەنگی تیابجێڕێ هێزەکانی ئێمە و براکانمان لە ئاسایشی سلێمانی لەوێ ئەبن و ئاگاداری سنوورەکەن. بەڵێ، هەمانگێکی چاکەیە تیم دروست کراوە لە بەرگری شارستانی، لە ئاسایش، لە پۆلیس، لە لیوای یەکی پاراستن کە ئەمانە ئەبیندرێن لە شوێنە گشتیەکانە وەکو تیمە کارەکەن. بەڵێ، دوێنێ کەسێک دەستگیر کراوە
لە پارێزگای سلێمانی کە دزی لە چەند مزگەوتێک کردووە و ئەو کەسانی کە چونەتە ناو مزگەوتەکانەوە دەستنوێژ ژیان گرتووە قەمسەڵەکانیان داکەنەوە. ئەو کەسە بە ڕەگەز عەرەبەوە تەمەنی نزیکەی 50 ساڵە. ئەو ڕۆیشتووە پارە لە ناوگیرفانی ئەو کەسانە دەریهێناوە و خۆشبەختانە کە ئێستا دەستگیر کراوە لەلایەن بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانییەوە.